پێک دەچینە لای هێرش قادر لە هەولێر هێرش سلااو لێبێ و بانیت باش دێنە لای تۆ بەزانێرەکانی ڕۆژم ڕۆژی هەیە لە هەولێر فەرمو. بەڵە سلااوان لەبێبانی تەم باش دیارە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا کە وەزارەتی ناخۆی حکوومەتی هەرێمی کوردستان سەرڕێنماییکی نوێی لە سەرق دۆخی تەندروستی و بەتایبەتی پرسی کۆرۆنا لە هەرێمی کوردستان بڵاو کردەوە لەلایەن دژەکانی قایمقامل لە سنووری پارێزگای هەولێرەوە بەدوای داسوکراوە بۆی لەلایەن هاوڵاتیان و هەم لەلایەن ئەو شوێنان و بازاڕ گشتەکانەوە بەتایبەتی ئەم ڕێنمای و ڕێکارانەی کە وەزارەتی ناخۆ ڕاگەیاند و جێبەجێ بکرێت لەلایەن هاوڵاتیانە وەکو خۆی لە ماوەی ئەو یەک دوو ڕۆژەدا لیژنەکانی قایمقامێت کە سەرپەرشتی بازار دەکەن و وەلەنێو بازاردا لەگەڵ هێزەکانی پۆلیسدا دەگەڕێت چەند شوێنێکی سزاداوە بەهۆی بابەت نەبوونیان با ڕێنمایەکانی هەموو وەزارەتی تەندروستی ئەمە ڕێنمای و ڕێکارانەی کە وەزارەتی ناخۆی حکوومەتی هەرێمی کوردستان بڵاوی کردوێتەوە بۆیە وەکو ئیداری پارێزگای هەولێر ڕوونکردەوەی کشان لەسەر ئەو پرسە بڵاو کردوێتەوە کە لەلایەن وەزارەتی ناوخۆ پێیان ڕاگەیەندراوە کە بە شێوازێک مامەڵە لەگەڵ هەموو ئەو شوێنانەدا بکرێت کە سزایان بدرێگەت بابەت دەبن با ڕێنمایەکانەوە و ئەو سزایش کە دەدرێت بەتایبەتی لەسەر بەستنی ماسکە لە مودووا لە شوێنە قەرەباڵەکان و لە شوێنە گشتەکانە چەند کەسێک بەیەکۆ بێ ماسک نەبەستێت سزا دەدرێت بڕی ئەو سزایە دەگەڕێتەوە شوێنێک لە نێو ئیداری پارێزگای هەولێردا دەپارێزرێت دواتر ئەو مانگانە ئەو لیستەی کە سزای پێدراوە لەلایەن پارێزگای هەولێر و ئیدارەکانی پارێزگەکانە وەزارەتی ناوخۆی ئاگادار کرێتەوە کە ئەوەندە کەس سزا دراوە بۆیە تا ئێستا چەند شوێنێک سزا و چەند شوێنێک لە سنووری پارێزگای هەولێر سزا دراوە بۆی پابەت نەبوونی ئەو ڕێنمایانەوە ئەمڕۆ لە شاری هەولێر بڕێر وایە لە سەرپرسی نووسنگەکانی خانوبەرەوە هەروەها کڕین و فۆشتن و بەرزبوونەوەی نرخی خان و نزمبوونەوەیان زەوی لە سنووری پارێزگای هەولێر راپۆرتێک بڵاو بکرێتەوە کە راپۆرتەکە بازە و نرخانە دەکات لە ماوەی ئەم چەند مانگەدا بە شێوازێک نزم بووتەوە نرخەکانیش بۆهی ڤایرۆسی کۆرۆنا بۆهی ئەو دۆخە تەندروستیەکە لە جیان وەرێمی کوردستاندا هەیە نرخەکان گەشتۆتە چه ئاستێ و گرانترین زەویەکان دەکەوێتە چ شوێنێکی شاری هەولێرەوە و هەرزاترینشان لەکوێدا دەبێت ئەمانە ئەمڕۆ راپۆرتێکی شیکاری لەلایەن ئابوورین ناسان و کە لەلایەن چەند کەسێکی شارەزالی بارەدا ئامادەکراوە بڕێر وایە بڵاو بکرێتەوە و بدرێ بە دەستگاکانی ڕاگەیاندریش بۆی بەرچاوڕوونیان لابێت لە کاتێکراک راپۆرتێکی ڕۆژنامەوانی ئامادە دەکەن بزانن بە شێوازێک مامەڵە لەگەڵم نرخانەدا دەکرێت هەر ئەمڕۆ بڕێر وایە کوڕێکی شاعری بۆ شاعری کۆسەد ئەحمەد لە شاری هەولێر بڕێوە بچێت کە کۆڕە شاعرەکەەوە لە بازدا شعری پایزانە دەکات و لە ئێوارێکی پایزانە و خۆشیان ئاماژیان پێکردووە باپێ ڕێنمایەکانی تەندروستی دەبێت و پێویستە و کەسانێکی دەچنە کۆڕە شاعرەکەەوە ماسک بەکاربیێنن بۆ ئەوی پارێزداوتر بن و ڕێکارە تەندروستیەکان بە جێبەجێ بکرد کە لەلایەن حکوومەتەوە ڕاگەیەندراوە تا ئێستا ماوەڵ زانارەکان بەڵێ هێرش سواز بۆ زانیارەکانت بەرداوام بدەمین لەگەڵ پامێرانمان دەچینە هەڵە بچە بۆ لای پامێرمان وریا حەمەکەری موریا سلااو دەبێ و بانیت باش دێن لای تۆ بۆ زانیارەکان ئەمڕۆکی هەیە فەرمو ڤیلۆنا سلااو دەنگواس و ئەحواڵتان چۆنە ماوەیە کە وەزیری یاوێتی هەڵەبجا ئەمڕۆ قەرارە وەزیرێکی تر بێت بۆ هەڵەبجە چووکە دوێنێ وەزیری پلاندانان نەهات کۆبوونەوەی کرد لەگەڵ ئیدارەی پارێزگای هەڵەبجە و هەندێک لە بەرپرسەکانە ئەمڕۆش قەرارە وەزیری خوێندنی باڵا بێت سەردانی زانکۆی هەڵەبجە بکات و دواتر بچێتە دیوانی پارێزگا و دواتریش بچێتە کۆلیژ و پەیمانگای تەکنیکی هەڵەبجە لەوێ بەشێکی تازە بکاتەوە و قەراری شە ڕۆژی پێنجشەمە هەم دیسان وەزیری کشتوکاڵ بێت ماوەیەکی لەمەوە پێش هەندێک لە بریکار و شتەکان هاتن بۆ هەڵەبجە وەلحاسڵ ماوەیەکە وەزیرەکان زۆر یەن بۆ هەڵەبجە و بەڵام تاکو ئێستا دیار نییە چ ڕۆژێکیان پێیە بۆم خەڵکە بە شمەخوایە شتێ بکەن بۆم خەڵکە و جیاواز لەو بابەتەیش هەر دوێنێ ڕووداوێکی تری هاتوو چۆن لە نێوان لەسەر ڕێگای سەرەکی هەڵەبجە سلێمانی ڕوویدا کە دەکەوێتە ڕێگاکە دەکەوێتە نێوان ناحی سیروان و قەزای سی سادقەوە کە ئەو ڕێگانوێە لە ماوەی دوو ڕۆژی تری ڕابردوودا دوو ڕووداوی تری هاتوو چۆ هەر لەهمان شوێن ڕوویدا هەرد هەرسێ ڕووداوەکەواتە بە هۆکاری وەرگەڕان بوون ئەو شوێنەی کە ڕووداوەکانی تێدا ڕوویداوە کۆمپانیای جێبەجێکار سەرقاڵی چاکردنی ڕێگاکەی و تەواوکردنی ئەو پرۆژەیە و بەشێکی زۆر لە هەم لە هاوڵاتیان هەم لە شۆفێران نیگەرانن لەوەی کە ئەو ڕێگانوێیە کە دروست کراوە بربەست یاخود محاجەری بۆ ڕێگاکە دانەنراوە چونکە ڕێگاکە لە ئاستی زەویەکە لە زەویە ئاسایەکەی خۆی زۆر بەرزرا هەندێک شوێن دوو مەترونی و بگرە تا سێ مەتریش بەرزی ڕێگاکەیە واتە هەر ئۆتۆمبیلێک ئەگەر بێت و بکەوێتە سەرخۆڵەکە ئەوە بەدڵنیایەوە زیانێکی زۆری بەردەکەوێت و دەکەوێتە خوارەوە و تەنانەت زەر و زیانی جانیشی دەبێت بۆیە لە ماوەی
او سر روداوه هاتو چو لماوی ام دو روژه دا که سر روداوی هاتو چو رویداوه چوار کس گیانیان لدزداو و شش کسیش بریندار بون هر لو شوینه که روداوه هاتو چو کن سرجمیان رویداو و گرفته که زوری با شوفران درست کردو بایه داوه لاداره حلبجو و او کمپانی جبه جکاره دا کن کماوی نزیکی ده ساله بید سرقالی درست کردن و چاکرنی و رگایا با تواتی پروژه که تواکاتو گرفتی شوفران چار سرکان لو رگایا و سبارت با توجوانی ویروسی کرونا بجوری راگین راوی که وزارتی تندرستی توجوانی کرونا لسنوری حالا بجبم جوری که لماوی 24 کجمیلی رابردو دا 75 پشکنین انجام دراو و 37 حالتیان توجوی ویروسی کرونا بون و لماوی هر لماوی 24 کجمیل دا 27 توجبو چاک بونتوا و بدری جایی امسال که ویروسی کرونا تیدا بلاو بوتوا تاکو یسا 5286 پشکنین انجام دراو لو جماره 2338 کسیان توجبون و 2116 کسیان چاک بونتوا لیست اجدان نوت نخوش لجه چاودیری پزیشکی دانو و چارسری اند بودکی و تاکو یساش 88 دو کس که هلگری ویروس را که بودن لسنوری حالا بجا جانه لدست داو و من ایستا که لشوی نکم امیوی باز لگرفتی بکم که بشکل حولاتیانی ام ناوچه گرفتیانه اویش فریدانی خولو خاشا که لین بشکل حولاتیانه و هرچند جاره جاره او کمپانی که کاری پاک کردن و دکر لناو حالا بجا دام شوینه پاک کاتو ایستا نماوی دو روش رابردو دام شوینه پاک کردو تو بلا مواد یاره که او حاویش که دان راو و دان راو با کردنوی خولو خاشاک و فریدانی خولو خاشاک لم شوینه دا هندیک حولاتی زور خولو خاشاک که نخن نو حاوی که و لیره خولو خاشاکی که زور فرید درید هرچند ایسا وک باسم نیو کل دو روش رابردو دا پاک راوتا و ام رگایا که رگای سرکی حموغانی پیالین و دکویتا سرو نخوشخانکان و بشه که زور نخوشخانکان لخواری ام شوینه وی که من استالیم هم بو نوبرامی که زوری هی بو ام مالانه که دکونه چوار دور هم بو ام باخانش و هم او نخوشانو و خلکانش که سردانی نخوشکانده کن بویا هم سروکایتی شهروانی هم کمپانیای او کمپانی که کاری پاک نو دکات داوه لحالاتیان دکات که خلو خاشاک لمشونه دا فره ندرن اگر خلو خاشاکی کنه راستو خوبی خننه او حاوی که دهن داوه اما حوالو زنی رکنی امرو بسمی رکن بله اوریا سپاس بسانی رکن دست خوشکان بینی لگل ما بیت دچین لای ها کارمن حسان صابر لستیمانی حسان سلاود لبه بینی داشت بفرمونه تری زنی رکن بله سلام لیو بیانی تن باش بیانی بین رانی نارتی باش دیاره ال سلیمانیش و کوبریا باسی کرد امرو افده که انجمنی وزیرانی حکومت ایرمی کردوستان سردانی شهر سلیمانی دکات و دبن به دو بشوا بشکل وفده که سردانی شقامی صد متری سلیمانی دکات که ماوی که کارکردن تی داده زی پیک دو و افده انجمنی وزیران مروه داشون دکات با کارکانی و کمپانیایی که استاو با جه بجه کردن و دروس کردن شقامی صد متری سلیمانی و افده که بیکشن سردانی ناو دکانی تندروستی و نخوشخانکانی دایبت با چار سرکردنی کرونا دکات لشار سلیمانی دا اما و ام وفده حکومت ایرمی کردوستان لکاجمیری انزا هر دو وفده که سردانی او شونانه دکن که خویان مبس یعنی و آمان جیانه لا سردانه که انده دو بدوی او امرو پروژه را دگنه بنایی پروژه مینه که پروژه کی هنریه تیده شوکر تار عبدالله اصلا و بنخشاندنی تابلوی که دریجه که بلین هزار و چوار هزار و هشتصد متره 1800 متر دیار ام تابلو پیگاتو د جلوبرګي او جنانه کې له هرمي کورستان د لسلانی رابردو ده تندو تیجیان برانبر کرا او لرګي نشاندنی جلوبرګي کانیان او او تابلو یې ما ایج دکري او امرو کاچمیر یانزلا باخي نالی د نو شهر سلیمانی دوه دوه اما بریاد وای ل ناوندی رخراوی سی دی او با او کاری رخراوی کی دیکال دستن به نمایش کردنی یا خود نشان پیشکی کردنوی پیشنگاه اگ بو چند کتیبه که لیلان چند نوسره که و نوسره اون و لامرو دا بلاو دکرین و اویش لکاجمه چواری پاشنی برو دبید اما بگشتی او توالو زانیاریان که برگار امرو لشاری سلیمانی دا انجام بدید یا خود انجام دادرین بله احسان سواز بله احسان سواز بزانیاری کنت بس خوش لونا او یسا بابتی گرنگ لە میدیاکانی جیهان و لە هەرێمی کوردستانیش بابتی او
با تارادی بلن او هرشکنی ماکرون با سراین اسلام لا 2 اکتبر ماموسایگ لا زانکو سوربان هل دست با پشاندانی وینی کاریکاتیری محمد پیغمبر اسلام که پشا امیونه کاریکاتیری پشانی خوند کارکانی داد بلام لپاش اما خوند کاری کی یا خود اکی گلو گنج 18 سال چی چان یعنی مسلمانه هرشکات سر ماموسایگ سری دبرتو دی کجد بلام لا 22 اکی امانگه دا ماکرون هل دست با سازدانی رو رسمی که رسلینن با او ماموسایگ رو رسمه که دا باسته و دا که دلی این اسلام یا خود اسلام نتوی جهان دا لطنگ جده اما نارضایتی که زوری لکه و توانه بازه و دا که دلی اسلام دیوید لحکمت لفرنسا دا حکمتی که او تریک به بهند که هیچ کام لیاساکانی فرنسا جه بجه نکرد و کمال لیاساکا خوی باوری پیتی که جه بجه بکد اما وای کر کردانه و زوری لطوی جهان دا بدوی خوی دا هنا باوی که هاشتاگ رابگینن خوبشاندان رابگینن لولاتانی مسلمان دا لگل اما دا بلام استا بزرگ لناو چکانی بایکوتی کلو پلی فرانسی دکره بلام استا ام نارزایت یعنی سری که شابو بابتی که تیکه هاتو تسر بابت شخصی کن بنمونه هرش دکره تسر خیزانه که ایمانیول